لەم چەند ساڵەی دوایدا چ لەلایەن میدیاکان و چ لەلایەن ئەندامانی پەرلەمان و چاودێرانەوە باس لە گەندەڵی و ناشەفافی لە دۆسەی نەوتوغاز دەکرێت لە هەرێمی کوردستان. لەسەر ئەو بابەتەش سەرۆکی فەرمانگەی داواکاری گشتی لە سلێمانی لاگەڵ ژنەی سامانە سروشتیەکانی پەرلەمان و سەرۆکی لیژنەی پیشەسازی و بازرگانی و وزە و سەرچاوە سروشتیەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانیدا بۆ ماوەی زیاتر لە دوو کاتژمێر لە کۆبوونەوەدا بوون. داهاتەکانی نەوت و ناشەفاف بوون لە دۆسەی نەوتوغاز باسی سەرەکی کۆبوونەوەکە بوون. ئێمە کۆبوونەوەکە لەسەر داخوازی داواکاری گشتی سلێمانی بوو کە داوای کرد بە دواداچوون بکا بۆ ئەو کەیسانەی کە ئێمە وەکو پەرلەمانتاران وروژانە بوومان ئەو بەڵگانەی کە ئامادەمان کردبوو و ئەو داتایانەی کە لەلامان بوو پێشتر تەسلیممان کردبوون بە دواداچوونیان بۆ کردبوو ئەمڕۆ هاتن هەندێک لە وەڵامەکانیان بۆ هێناینەوە و داتا و بەڵگەی تریشماندانی و ئەمەش پرۆسەیەکی بەردەوامە و کۆبوونەوە لە نێوان داواکاری گشتی و لە نێوان پەرلەمانە و پەرلەمانتارانە پێویستە زوو زوو ئاوا بکرێت. لە کۆبوونەوە دوو کاتژمێرەکەی ئەندامانی پەرلەمان و سەرۆکی فەرمانگەی داواکاری گشتیدا چەندین بەڵگە و نووسراو لەلایەن لیژنەی سامانە سروشتیەکانی پەرلەمانەوە ئاراستەی داواکاری گشتی کرا. بەڵام داواکاری گشتی سلێمانی وێ ڕایباکراوەی هێشتنەوەی دانیشتنەکانی لەگەڵ لیژنەکەدا لە هەمان کاتیشدا داوای بەڵگەی زیاتری کردووە بامەبەستی بە دواداچوون لەسەر گەندەڵی و دیارنەمانی پارەی نەوت. دیارە ماوەیەکی زۆرە لە ئیعلام و لە ڕۆژنامەکانە باسی ئەوە ئەکرێت کە دۆسەی نەوت ناشەفافیەتێک و دیارنەمانی پارەیتی هەیە. ئێمەش بۆ بە دواداچوونی ئەو مۆزوعە سەردانی نووسینگەمان کرد و قەرارە کۆمەڵی ئەو بەڵگەشتانەی لایەن بێ بۆیان بنێرین بۆ ئیشیان لەسەر بکەین. ئێمە دۆسیەکان وەکو پێم وتن لە قۆناغی لێکۆڵینەوە لەبەرەوە لە مەرحەلەیە ناتوانین قسەی لەگەڵ لەسەر بکەین. پاڵاوگە نایاساییەکانی هەرێمی کوردستان بابەتێکی دیکەینی ئەو کۆبوونەوە بوو. بە پێی ئاماری دواژماری گۆڤاری وزە نزیکەی 160 پاڵاوگەی نایاسایی لە هەرێمی کوردستاندا بوونی هەیە کە چلوێک لەو پاڵاوگە و ئەمبارانە دەکەوێتە سنووری پارێزگەی سلێمانییەوە. ئەگەرچی چەند جارێک کار بۆ ئەوە کراوە ئەو پاڵاوگانە دابخرێت، بەڵام بەشێک لەو پاڵاوگانە تا ئێستا کار دەکەن. سەرۆکی لیژنەی پیشەسازی و بازرگانی و وزە و سەرچاوە سروشتیەکانی ئەنجومەنی پارێزگەی سلێمانی دەڵێت دانەخستنی ئەو کارگانە دەستی لە پشتەوەیە. لە سنووری پارێزگای سلێمانی 41 پاڵاوگە و ئەمبارەیە. بەشێکی زۆری تا ئێستا دانەخراوە. من پێم وایە بە چەندین نووسراو ئێمە داوامان کردووە یەکەم لیژنە بووین کە بە دواچوونمان کردووە کە هەموومان خستۆتە سەر ناو و ژمارەی تەلەفۆن، هەموومان خستۆتە سەر وەرەق و ناردوومانە بۆ دابخرێن، بەڵام بەداخەوە بە ئەمری وزارەت شۆکە دەرچووە تا ئێستا بەشێکی کارەکە و داناخرێ. پێم وایە ئەمە دەستی مەسوول و کەسانی لە پشتە لەبەر ناڵ دابخرێت. هەرێمی کوردستان لە ئێستادا لە ڕێگەی بۆری و لە ڕێگەی تەنکەرەوە نەوت هەناردەی دەرەوە دەکات. ئەگەرچی ساڵ لە دوای ساڵ هەناردەکردنی نەوت زیاد دەبێت، بەڵام داهاتەکەی ڕوون نییە. لە سەرەتای دەرهێنان و هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان ناشەفافی و ناڕوونی لە داهاتەکەی هەمیشە لەسەر زاری چاودێرانی ئەو بوارە بووە. ئەگەرچی چەند جارێک وەزیری سامانە سروشتیەکانی بانگێشتی پەرلەمان کراوە، بەڵام بەوتەی ئەندامانی پەرلەمان وەڵامی پێویستیان وەرنەگرتووە. لە هەمان کاتیشدا دۆسیەکانی گەندەڵی لە داهاتی نەوتدا چەند جارێک براوەتە دادگا، بەڵام لەو بابەتانەشدا سەروەری یاسا وەکو خۆی جێبەجێ نەکراوە. بۆیە ئەم جاریان کە لەسەر داوای سەرۆکی داواکاری گشتی سلێمانی کۆبوونەوەکە ئەنجام دراوە نازانرێت خێروبێری نەوت بۆ خەڵک ئاشکرا دەبێت یاخود بە هەمان ڕێچکەی پێشوودا دەڕوات. هەوراز ئەحمەد، کەناڵی ڕێگا، سلێمانی.